پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێشەوا عەمری کوڕی موڕەی جوهەینی ئەفەرمێ، جاء رجل الی النبی صلی اللە علیه وسلم فقال یا رسول اللە صلی اللە علیه وسلم ارأیت ان شهدت ان لا اله الا الله وانک رسول الله وصليت الصلوات الخمس وأديت الزكاة وصمت رمضان وقمته فممن أنا قال من الصديقين والشهداء رواه البزار وابن حبان في صحيح وابن خزيمة وقال الأرناؤوط اسناده صحيح على شرط الشيخين. ئەفەرموێ کابرایەک هات بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، گوتی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەواڵم پێ بدە ئەگەر بێت و من شادومان بدەم بە لا اله الا اللە و تۆش کە نێردراوی اللەی و پێنج فەرزەی نوێژم بکەم و زەکاتی ماڵەکەم دەربکەم و لە ڕەمەزانیشا بە ڕۆژوو بم و قمته و لە شەوەکەیشا تەڕاویح بکەم شەو نوێژ بکەم فممن انا من لەگەڵ کامانەدام من چ پاداشێکم بۆ هەیە چ ئەجرێکم بۆ هەیە؟ قال پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی من الصدیقین والشهداء فەرمووی ئەگەر وابێ تۆ لە ڕۆژەکەیا بە ڕۆژوو بی و لە شەوەکەشا تەڕاویح بکەی تۆ لەگەڵ ڕاستگۆیان و شەهیداندای لەگەڵ ڕاستگۆیاندای لە بەهەشتی پەروەردیگارا، لەگەڵ ئەبوبەکری سدیقدای ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لەسەر بێ، لەگەڵ شەهیدێکی وەکو ئیمامی حەمزەدای، لەگەڵ ئیمامی عومەردای، لەگەڵ ئیمامی عوسماندای، لەگەڵ شەهیدانی بەدردای، ئوحوددای ئەگەر بێت و تۆ بەو شێوازە و بەو چەشنەیە بی. ئەو جۆرە کەسانەش رب العالمین لە سوڕەی النساء دا ئایەتی 69 ئەفەرمێ، وحسن اولئک رفیقا، ئەوانە چاکترین و باشترین هاوڵن. من الصدیقین والشهداء، کە تۆ لەگەڵ ڕاستگۆیان و لەگەڵ شەهیداندا بیت.